چوارشەمەی سووری زەردەشتیتان، چوارشەمەی سووری یەزیدی، چوارشەمەی جەژنی کوردانتان پیرۆز بێت. کە ئەمڕۆ چوارشەمەیە و دیارە پشووی ڕەسمییە، ڕەنگە زۆرتان نەزانن ئەمە پشوویەکی جەژنێکی کوردانە. ئێمە هەموو ساڵێک وەکو قاوەخانەی زەردەشت ئەم ڕۆژەی کە ناوی چوارشەمەی سوورە ئێمە پیرۆزمان کردووە و بۆنەیەمان گێڕاوە لەگەڵ برا کوردەکانمان، برا کوردە یەزیدیەکان، برا کوردە زەردەشتیەکان، لەگەڵ هەموویان ئێمە ئەو ئاهەنگەمان کردووە. ئەمساڵ خۆشبەختانە ئەمڕۆ میوانێکی زۆر ئەزیز و خۆشەویست کە ئەمە دووەم جارە بڵێم سێم جار نییە ئایا دووەمە نازانم ئەگەر لێم تێک نەچوو بێ خاتوو گەلاوێژ سەقزی کاک حسێن خاڵدار دووەم سێم جارە لەگەڵ ئێمە میوانە. ئەمڕۆ دەستەکەین بە ئاهەنگەکەمان بە هاوکاری چەند هونەرمەندێکی میللی زۆر بەتوانا و خۆشەویست و خۆبەخش خۆنەویست کە لە هەموو بۆنەکانی ئێمەیا خۆبەخشانە ئامادەن، کاکە مەروان عەبدوڵا، کاکە جوانڕووی باڵەبان و کوڕە نازدارەکەی کاکە ژەنیار، سوپاسیان ئەکەم کاک ئالانی ڕەفیق، کاک ئالانی زەڕب و هەموو لە خزمەتانا بین، هەوڵەین چەند گۆرانی و میلۆدیەکی خۆشتان پێشکەش بکەین، هیوادارم ئێوەش هاوکارمان بن بۆی ئێوارەکی جوان پێشکەش بکەین. کاکە ئاری زەردەشتی بەخێر بێ سەر هەردوو چاوم، هەمووتان بەخێر بێن. ئەچینە لای گۆرانی و میلۆدیەکانی خاتوو گەلاوێژ سەقزی. بەخێر بێن.